We've been fighting for a long time in Syria. بریاری کشانوی هیز زمینیەکانی ئەمریکا لە سوریا لەلایەن سەرۆکی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا کاردانەوەی جیاوازی بەدوای خۆی داهێنا هەم لە ناوخۆ و هەم لە دەرەوەی ئەمریکا لە ئەنگرانی ئەمریکا هاوپەیمانەکانی بە بڕیارێکی هەڵەی دادەنێن بەو پێی کە ئیدی دەسەڵاتی رووسیا و ئێران و میلیشیاکانی سەر بە ڕژێمی ئەسەد باڵادەستتر دەبێن چاودێرانی سیاسیش پێیان وایە ئەمریکا هیچ کاتێک تا سەر دۆستی کورد نەبووە تا ئەو کاتەی دۆستایەتی کوردی کردووە کە لە بەرژەوەندیدا بووە لەم ژوورە بەو ساڵا مسلمانم دکتۆر محمود عوسمان سیاسەتمەداری کوردیش دەڵێت چەند جارێک ڕاستەخۆ بە بەرپرسە کوردەکانی سوریان ڕاگەیاندووە کە دەبێت زیاتر پشت بە خۆیان ببەستن نەک ئەمریکا چونکە ئەو وڵاتە جێگەی متمانە نییە دوو ساڵی ژەبێ بە برادانی پێدەموتووە یعنی ئەوانەی سوریا کە ئەمریکا لە وەختێکا بە جێتانیەڵەیە بێبوریە خۆتان بن ئەتیمان لەسەر ئەمریکا مەکەن شخصی پێمەتون چونکە من چاوەڕوانم کردووە کە ئەو ڕووبدا کۆن زۆر شتیوای کردووە ئەمریکا ئێستاژێ کاتەوان بە تایبەتی ئەمریکای ترامپ ینی شتێکی وەک یانسی بە ئەمریکای ترامپ لەپڕ شەو هەڵەس شتێکە نووسێ و نەموشاوەری جەماعەتی خۆیەکانە هیچ و هەروە بە تویتومیت ینی ئیداری عالەمەکە و ئەڵێ ئێمە کە حیمایی جەماعەتێکەکەین لە دنیا چیمانە دەنێ مقابلین پارێوێ یعنی مەسەن تۆ حیمایی بکەی ئەو حیمایی تۆ بکە بێ پاری بدەیتێ سعودی و مەعودی و لە بابەتە لەبەرەوە هەرچی بنەمای ئەو سەرەتانەی کە ئەمریکای لەسەر بیناکراوەت خۆی هەمووی سڕیوەتەوە ئەو پیاوە ئەم بڕیارەی سەرۆکی ئەمریکا لە پاش ئەوەی هات کە پێشتر گەورە بەرپرسانی ئەو وڵاتە جەختیان لەمانەوەی سەربازانی ئەمریکا لە سوریا دەکردەوە تا ئەو کاتەی کە سەقامگیری جێگر دەبێت مەسعود عەبدولخالق چاودێری سیاسیش پێی وایە باشترین چارەسەر بۆ ئەو کێشەی کە ئێستا کوردانی ڕۆژئاوا تێیکەوتونە ڕێخستنەوەی نێوماڵی خۆیان و دۆزینەوەی هاوپەیمانێکی تازەیە لە قاتی دەرەوەی ئەمریکی وەزارەتی خارجی سێ مستەلەح بەکاردێ هاوپەیمانان شەریکەکان متعاقی دەکەن نازانین کورد لە کامین ئەگەر لە متعاقی دەکەن بێ زۆر خراپە بەس لە شەراکەت و هاوپەیمانی بی زۆر باش کورد پێستان کۆمەڵێک کارتی بەقوەتی لەبەردەستی مای چونکە ئەو قەرارە لە ناوخۆی ئەمریکا متەفیق نینە زۆر بوو ئیستقالەتان هەیە ئەو جدوایی مەجال هەیە ینی حەدەك وەکو ئستراتیجیەک لەگەر داعش نوێ بەو زۆرە دوژمنایەتیە زۆرە نیکەن لەگە دیمەشق دەتوانن لەگە وڵاتانی دەوروبەر دەتوانن و لە ڕێ عێراقی شێمە ڕئیس جەمهوریەکمان هەیە دیبلۆماسیەتی بەقوەت دەتوان لەو ڕێیانە هەمووی کاری خۆیان بکەن و مەجای کشانەوەی قوتی ئەمریکاش نزیکەی سێ چار مانگی لە پێشە تا پاش بوهاری جو دەتوانن شتی کەش بکەن یعنی ڕاستی وەکو لۆبی ئیش لەسەر ئەوی بکەن کە ئەو قەراری ئەمریکای هەروەشێت و ئەگە هەریش نەوەشاوە هەرتەنها سەرباز کشانەوە بی و غیتای جەوی ببینێ خراپ نیە کشانەوەی سوپای ئەمریکا لە سوریا لە کاتێکدایە تورکیا ئامادەکاری بۆ هێرشکردنە سەر باکووری سوریا و ڕۆژهەڵاتی فورات دەکات بۆ کۆتایی هێنان بە دەسەڵاتی هێزە کوردیەکان هاوکات پێدەچێت ئەو بڕیارەی ترەمپ بەشێکی زۆر لە خەونەکانی کورد لە سوریا لەناو ببات و دووبارە داعشیش بەهێز بکاتەوە کە ئەمە بووەتە هۆی مەترسی وڵاتانی فەڕەنسا و ئەڵمانیا و چەندی وڵاتی تریش وەلی سەلیم کەناڵی ئاسمانی پێم هەولێر